ڕاستە، بەداخەوە لەم سەردەمەیە زۆر جار پێوەرەکانی جوانکاری زیانی تەندروستی دروست دەکەن. یەکێک لەم بابەتانە کە ئەمە ڕاستی تازە نییە، لە سەرەتای ساڵانی 1930 وردە وردە لە وڵاتەکانی ڕۆژئاواوە کاتێک کە ئەکتەرەکان کەوتنە بەر شاشە و بینەریان هەبوو، بینیان بەشێکیان بە بڕۆنزی زۆر جوان دەرکەوتن. هەنێکیان پەنایان بۆ ئەم ئامێری بڕۆنزکردنانە بینیبوو، بوو بەوەی کە خەڵک چاویان لێکا، خەڵک حەزی کرد ڕەنگی پێستی بڕۆنزی بێ و پێی وابوو ئەمە جوانتر بێ. ئەم ئامێری solarium و هاوشێوەکانی هاتنە بازاڕەوە. ئەم ئامێرە ڕێک وەکو تیشکی خۆر، تیشکی سەروو بنەوشەیی دەرئەیا و بۆ ماوەیەکی کاتی تۆ لە ژێر ئەم تیشکە و ئەم ئامێرەیا ئەمێنیتەوە. لە دوای چەند جەلسەیەک و چەند جارێک لە ئەنجامدانی ئەم تیشکە و بەرکەوتنی وردە وردە پێستت ڕەنگی بەرەو پێستی ڕەنگێکی قاوەیی و زەردباو و بڕۆنزتر ئەچێ کە ئەمە بووە بە پێوەرێکی جوانی لە سەرانسەری جیهانا. جا ئەمە گرفتێکی زۆر گەورەی دروست کردووە لەبری بەرکەوتنی بەردەوامی بەم ئامێر و بەم تیشکە یەکێکە لە هۆکارە زۆر گەورەکانی توشبوون بە شێرپەنجەی پێست. ئەوەتا لەم هەواڵە لە کۆتایەکە باس لەوە ئەکا ئەڵێ ئەگەر ڕۆژێ لە ڕۆژان تۆ چویتەتە ژێر ئەم تیشکە یاخود ئەم ئامێرە و بەکار هێناوە ڕاستەوخۆ بچۆ پشکنینی پێست کەرە بەوی ڕەنگە تۆ لە ڕۆژێک لە ڕۆژان شێرپەنجەیی پێستت یا دروست بووبێ و هەستە بە خۆو نەکردبێ لە هۆکاری ئەمەوە. بەدڵنیایەوە ڕاستان جا بەدڵنیایەوە وەک تۆ ئاماژەو پێیا یەکێک بووە لە پێوەرەکانی جوانی بەڵام جوانی ڕێژەییە لە کەسێکەوە بۆ کەسێکەوە ئەگۆڕێ لە من و بۆ تۆ ئەگۆڕێ لەوانەیە لای ئەوان ئەوە جوانی بووبێ بەڵام بەدڵنیایەوە لەگە بەرەوپێشچوونی دنیا و لەگە بەرەوپێشچوونی ڕۆژە ئەم جوانیە ئەگۆڕێت و جوانی تازەتر و نیشانی تازەتر یەت بەڵام چ جا جوانێکی تەندروست بیت لەم توێژینەوەیە باس لە جوانێکی تەندروست ئەکا کە باس لەوە کە ئەو ڕەنگی پێستەی کە خۆت هەتە بتوانی بیپارێزیت و پارێزگاری لێ بکەیت و هیچ زیانێکی بەر نەکەوێ ئەمە باشترین و واتە ئەوترێت جوانترینە، جوانترین تەندروستیە، جوانترینێکی تەندروست، جوانێکی تەندروستە لە هەمان کاتا کە بتوانی تۆ ئەو ڕەنگی پێستەی کە خۆت هەتە کە لە ئیلاهیەوە و لە خوداییەوە بۆت وەرگیراوە بتوانی ئەوە بپارێزیت کە بە بەکارهێنانی کرێمە دژەخۆرەکان و کرێمەکانی تر و بەدڵنیایەوە دوورکەوتنەوە لە تیشکەکان و ئەم ئامێرانەی کە لە توێژینەوەکەشا ئاماژەی پێیە. بەداخەوە کە وەکو تۆش باست کرد ڕاسان لە ئەوروپایە بە بڕێکی زۆر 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 بەکاریەت کە دواتر بۆیان دەرکەوتووە کە چ زیانێکی هەیە، ئێستا داوای ئەوە ئەکەن کە بە تەواوەتی ئەم ئامێرە قەدەغە بکرێت و چیتر بەکاری نەیەنن. جا ڕاستە خۆشبەختانە ئەگەر پێوەرێکی جوانیش بێ ئەوە ئێمەی کورد خۆمان تۆزێک گەنم ڕەنگ و بڕۆنزین پێویستمان بەم ئامێرانە نابێ، سەردەمانێک ئەیان وت ڕەنگی سپی پێست زۆر زۆر جوانە و تا ئێستا گۆڕاوە بۆ ڕەنگی بڕۆنزی، کەواتە هەر وەک تۆ باست کرد بابەتەکە ڕێژەییە و مرۆڤ زۆر خۆی بەو بابەتانەوە سەرقاڵ ئەکات کەسەو جوانی خۆی تیایە. ئەچمە لای هەواڵێکی تر کە باس لە یەکێک لە مەترسیدارترین لێکەوتەکانی شێرپەنجە ئەکات کە بە گشتی باس لە شێرپەنجە ئەکات بەڵام شێرپەنجەی پێستیش بە دیاریکراوی یەکێک لە ترسناکترین دیاردەکان بڵاوبوونەوەی شێرپەنجەیە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر. با بچین لای ئەم هەواڵە بزانین ناوەڕۆکی ئەمیان چیە فەرموو. توێژینەوەیەکی نوێ و ورد کە لەلایەن سەنتەری MD ئەندەرسۆن بۆ شێرپەنجە لە زانکۆی تێکساس ئەنجامدراوە، تیشک دەخاتە سەر یەکێ لە مەترسیدارترین لێکەوتەکانی شێرپەنجەی پێست، ئەویش بڵاوبوونەوەی نەخۆشیەکەیە بۆ ئەندامە ناوخۆییەکان بە تایبەتی مێشک. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی 10 ساڵ چاودێری هەزاران نەخۆشی کردووە، دەریدەخا کە شێرپەنجەی پێست ئەگەر لە قۆناغە سەرەتاییەکانا چارەسەر نەکرێ، توانایەکی سەرسوڕهێنەری هەیە بۆ گەشەکردن بۆ ناو خوێن. بەپێی شیکردنەوە بایۆلۆژەکان، خانە شێرپەنجەیەکانی پێست جۆرە ئەنزیمێک دەردەدەن کە ڕێگەیان بۆ خۆش دەکات دیوارەکانی لولەکانی خوێن ببڕن و کاتێک ئەم خانانە دەچنە ناو سوڕی خوێنەوە دەتوانن لە هەر شوێنێکی جەستەدا نیشتەجێ ببن، بەڵام مێشک بەهۆی بوونی خۆراک و ئۆکسجینی زۆرەوە دەبێتە ئامانجی سەرەکییان. ئەمە دۆخی بڵاوبوونەوەی شێرپەنجەیە کە وا دەکات نەخۆشەکە لە کێشەیەکی پێستەوە بگۆڕێت بۆ تێکچوونێکی کۆئەندامێکی کوشندە. داتاکان ئاماژە بەوە دەدەن کە نزیکەی 40% بۆ 50% ی ئەو کەسانەی تووشبووی قۆناغی چوارەمی شێرپەنجەی پێستن لە کۆتاییا تووشی گرێی مێشک ئەبن. ئەم لێکەوتەیە تەنها گەشەی خانە نییە، بەڵکو دەبێتە هۆی دروستبوونی پەستانێکی زۆر لەسەر دەمارەکانی مێشک، ئەمەش نیشانەی وەک سەرئێشەی توند، گۆڕانکاری لە بینین و لەدەستدانی هاوسەنگی و تەنانەت گۆڕانکاری لە کەسایەتی نەخۆشەکەشا دروستئەکا. توێژینەوەکە دەریخستووە کە خانە شێرپەنجەیەکان دەتوانن بەربەستێکی نێوان خوێن و مێشک ببڕن کە لە سیستمێکی پارێزەری سروشتییەوە و زۆربەی دەرمانە ئاسایەکان ناتوانن لێی تێپەڕن، ئەمەش چارەسەرکردنی گرێکە لەناو مێشکدا ئاڵۆزتر دەکات. دکتۆر جەیمس ئەلیسۆن کە پسپۆڕی شێرپەنجە و براوەی خەڵاتی نۆبڵە کە بەشداری لەم توێژینەوەیە کردووە ئەڵێ، ئێمە تێبینیمان کردووە کە خانە شێرپەنجەییەکانی پێست وەکو کۆچبەرێکی بێدەنگ وان. ئەوان دەتوانن بۆ ماوەیەکی زۆر لە ناو جەستەیا بشارێنەوە پێش ئەوەی لە مێشکا دەرکەون. کێشە سەرەکیەکە لەوەدایە کە کاتێک شێرپەنجە دەگاتە مێشک، میکانیزمی بەرگری جەستە ناتوانێت بە تەنها ڕووبەڕووی ببێتەوە. بەڵام دۆزینەوەی ئەو پڕۆتینانەی کە ڕێگە بەم گەشتە دەدەن، یارمەتیمان دەدا لە داهاتووە دەرمانێک دروست بکەین کە ڕێگری لە گواستنەوەی خانەکان بکا پێش ئەوەی بگەنە ئەندامە ناوخۆیەکان. و بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم لێکەوتە مەترسیدارانە، پسپۆڕان ئامۆژگارییەکی زۆر توند دەکەن، هەر گۆڕانکارییەک لە ڕەنگ، لە قەبارە یان شێوەی خاڵەکانی سەر پێست پێویستە دەست بەجێ بە پشکنینی پزیشک و یەکلاکردنەوەی حاڵەتەکە بکرێت. بەڕێزان دووبارە و سێبارە باس لە بابەتی ئەوە ئەکەم کە خەڵک پێویستە ئاگادار بێت لە شێرپەنجەکان، لەبەرئەوەی یەکێک لە گەورەترین گرفتەکانی شێرپەنجە بڵاوبوونەوەیە. ئێمە لە ڕێگەی دوو شلەوە لە جەستەیا ئەکرێ شێرپەنجە بگوازرێتەوە، یەکیان شلەی لیمفە، یەکیان خوێنە. ئەگەر بێت و ئەم شێرپەنجەی پێستە بگاتە یەکێک لەم دوانە ئەگەری گواستنەوەی هەیە و بەداخەوە ئەندامەی کە زۆرینەی کات لەم بەینەیا کاریگەرە بێ مێشکە. ئەوترێ لە دوو کەس کەسێک لەوانەی کە قۆناغی چوارەمی شێرپەنجەی پێستیان هەیە ئەگاتە گرێی مێشکیان و گرێی مێشک دروست ئەکا. دەست خۆش بەڕاستان و با زیاتر بچینە ناو ئەم شێرپەنجەی پێستەوە و زیاتر لەسەری بدوێین و بۆ هاوڵاتیانیش زیاتر ڕوونی بکەینەوە کە لە ئێستەیا چەند کەس بەدەست ئەم نەخۆشیەوە ئەناڵێنێ. تۆزێ لەسەر ئامارەکان بدوێین و پێتان بڵێین کە تا ئێستا چەند کەس لە جیهانا بەدەست حاڵەتەکانی نەخۆشیەکانی شێرپەنجەی پێستەوە ئەناڵێنێ. لە ئێستایا لە جیهانا زیاتر لە 7 ملیۆن کەس بەدەست ئەم نەخۆشی و بەدەست شێرپەنجەی پێستەوە ئەناڵێنێ. 7 ملیۆن کەس لە جیهانا بەدەستیەوە ئەناڵێنێ. ڕێژەیەکی زۆرە. ساڵانە لەگەڵ ئەم 7 ملیۆن کەسەیا لە هەمان کاتیشا زیاتر لە 300,000 کەیسی نوێ تۆمارەکرێ. تا ئێستا 7 ملیۆن کەس تۆمار کراوە و ساڵانەش 300,000 کەسی کە تۆمارەکرێ کە ڕێژەیەکی زۆرە، یعنی تۆ ساڵانە لە ئەم نەخۆشیە لە ئەم جۆرە شێرپەنجەیە 300,000 تۆمار بکرێ، کەواتە ئەو هۆشداریەی کە بڵاو کراوەتەوە بەس نییە بۆ ئەوەی کە تێبگەن لەوەی کە ڕێگری بکەین لە ئەم نەخۆشیە و ڕێگری بکەین لەم شێرپەنجەیە. کەواتە پێویستمان بەوەیە کە کۆمەڵێ هۆشداری تایبەتر و باشتر بڵاوکەینەوە، پێویستمان بەوەیە کە خۆمان زیاتر هۆشدارکەینەوە بۆ بابەتەکە و لەم 7 ملیۆنە و لە هەمان کاتیشا لەمەی کە ساڵانەی 300,000 کەس تووشە بێ، لە هەمان کاتا 60,000 کەس لە هەر ساڵێکدا بەهۆیەوە گیان لەدەستەیە، ڕێژەیەکی زۆرە. یعنی ڕاستان ئەگەر سەرنج بین 7 ملیۆن کەس تووشە بێ. توش بووە تا ئێستا 7 ملیۆن کەسەکە و ساڵانە 300,000 کەسی کەش تووشە بێ و لەو تووشبووانەی لەو 7 ملیۆنەش ساڵانە 60,000 کەسیش گیان لەدەستەیە، کەواتە یەکێکە لە شێرپەنجە کوشندەکان و ڕێژەیەکی زۆرە. کەواتە پێویستمان بەوەیە کە ئاگامان لێ بێت و هۆشداری تایبەت لەسەری بڵاوکەینەوە بۆ ئەوەی کە ئەم ڕێژەی تووشبوون، تەنانەت پێش ئەوەی کە باسی ئەوەکەین بڵێی ڕێژەی گیان لەدەستدان، ڕێژەی تووشبوون کەم کەینەوە، چ جا خوا نەخواستە نەگا بەوەی کە ڕێژەی گیان لەدەستدان کەم بکەینەوە ئیشەڵا. دەست خۆش بێ ڕاستان جا بابەتێکی تریش هەیە زۆر سەرنجڕاکێشە باس لە حاڵەتەکانی شێرپەنجە ئەکا بە پێی وڵات ئەمە ڕاستی کە سەرەتای خوێنیتەوە ڕەنگە پێت سەیر بێ بەڵام بەڕاستی بە پێی وڵات و بە پێی زیاتر قەومیەت و بڵێین ئەو کەسانەی کە لەو شوێنەی ئاژین شێوازی جیناتیان چۆنە ئەگۆڕێ بە نمونە لەو وڵاتانەی کە لە پێشەنگان ئوستڕالیا نیوزلەندا. ئەوترێ ئەم دوو شوێنە زۆر زۆر شێرپەنجەی پێستی تیایە. بەدواداچوونم بۆ ئەم بابەتە کرد، لە ڕاستیا هۆکاری یەکەم پەیوەندی بە شکڵ و شێوەی ئەم خەڵکانەوە هەیە. ئەگەر بۆ جارێکیش بێ لە ڕێگەی میدیا و تەلەفزۆنەکانەوە بینیبێتانن، خەڵکانی ئوسترالیا خەڵکانێکی سپی پێستن و ڕەنگی قژیان کاڵە و ڕەنگی چاویشیان زۆر جار شین و سەوز و ڕەنگە کاڵەکانە. ئەمە پرۆسەیەکە پێی وترێ کەمی میلانین. ئەم میلانینە کە لە پێستی من و تۆیا هەیە کە ئەبێتە هۆکاری دروستبوونی ڕەنگ و بەخشینی ڕەنگی تۆخ بە قژ و بە چاومان لەم کەسانەیە کەمترە بە دیاریکراوی جۆری eumelanin باسەکەم ئەم میلانینە خۆی لە خۆیا قەڵغانێکی بەرگرییە بۆ دروست نەبوون لە شێرپەنجەی پێست کەواتە لە جەستەی من و تۆیا وەکو کوردێک و وەکو عەرەبێک و وەکو کەسێک کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستایە زۆر زیاترە بە بەراورد بەوانەی کە لەم وڵاتانەیان. یەکێکی تر کە ڕاستەوخۆ پەیوەندی بە شێرپەنجەی پێستەوە هەیە لەم وڵاتانە و ئەمریکاش لە ناویانایە شێوازی ژیانکردنیانە ڕاسان. ئەمان زۆر حەزیان بەوەیە کە بچنە بەر خۆر و زۆرینەی کاتەکان جلی زۆر تەنکیشیان لەبەرایە زۆرینەی پێستیان بەم خۆرە ئاشنا ئەکەن و خۆرێکی زۆر بەر جەستەیان ئەکەوێ. ڕاستە ئەمە لە ماوەیەکی کورت و بە شێوازی ڕاست و دروست و لە کاتی ڕاستە سوودێکی زۆری هەیە بۆ ڤیتامین دی و بابەتەکانی تر بەڵام ئەگەر بێت و لە ڕادەی خۆی زیاد دەربچێ ئەوە خراپە و ئەم وڵاتانەش بە هۆکاری ئەوەی کە کەنار دەریایان زۆرە زۆرینەی خەڵک لەوێ کۆ ئەبێتەوە خۆیان ئەیەنە بەر خۆر ئەمەش یەکێکی ترە لە هۆکارەکان و یەکێک تریش لە هۆکارەکان بریتیە لەوەی کە ئەم دوو وڵاتە زۆر نزیکن لە هێڵی ناوەڕاستی زەویەوە لێرەوە تیشکی سەروو بنەوشەیی بەهێزتر و خراپتر ئەگەیەنێ بە دەست خۆش بەڕاستان بەدڵنیایەوە هەموو زانیارەکانت دروست بوو پێویستمان بەوەیە کە زانیاری زیاد وەرگرین بەڵێ. پرسیارمان زۆر زۆر زۆرە کە لە دکتۆرەکەمان وەڵام وەرگرین و جوابی پرسیارەکانمان دەست کەوێتەوە بەڵام پێشەوە وچانێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە بۆ لاتان ئەزیزانم. لەگەڵمان بێن. دووبارە سڵاوتان لێبێ خۆشەویستانم، گەڕاینەوە بۆلاتان بۆی بە ورد و درشتی بچینە ناو بابەتەکە و وەڵامی یەکە یەکە بە یەکەی پرسیارەکانمان دەستکەوێ. جا بۆ ئەم مەبەستەش میوانداری زۆر بەڕێز دکتۆر بانو محەمەد قەرەداغی پسپۆری نەخۆشەکانی پێست و جوانکاری و لەیزەرمان کردووە. دکتۆر زۆر زۆر بەخێر بێی. زۆر سپاستان ئەکەم، مەمنونم زۆر سپاستان ئەکەم. دکتۆر پێم خۆشە زیاتر لەسەر ئەوە بڕۆین کە پێست و شێرپەنجە چۆن یەکەگرێتەوە؟ شێرپەنجەی پێست چییە و تێمان بگەیەنی کە ئەم دوانە چۆن یەکەگرنەوە؟ لە ڕاستیا شێرپەنجەی پێست هاڵێش گۆڕانێکی نائاساییە لە خانەکانی پێست هاتوان جۆری زۆرە جۆرەکانی بەپێی هاڵێ بەبێ تەمەن فەرق ئەکات بەبێ جۆری خانەکە فەرق ئەکات basal cell مان هەیە squamous مان هەیە ئەو جۆرەشمان هەیە کە لە هەموان مەترسیدارترن جۆری melanoma یە کە لە خانی melanocyte ەکەوەیە بە شێوەیەکی گشتی ئەمەیان ئەتوانین بڵێین هەر گۆڕانکاریەکە لە خانە ئاسایەکەیە بەڵام گۆڕانکاریەکی نائاساییە. بەڵێ دکتۆر کاتێک کە باسی شێرپەنجە ئەکرێ هەمیشە یەکسەر باسی هۆکار و شێوازی خۆپارێزی ئەکرێ جا شێرپەنجەی پێست هۆکارێکی هەیە کە بەداخەوە کەس لێی بێبەری نییە ئەویش ئەو تیشکی خۆرەیە کە ڕۆژانە بەرمانەکەوێ بەڵام ئەوەی کە زۆر گرنگە و ئەوەی کە پرسیارەکەشە ئەوەیە کەی زیانمان پێ ئەگا ئەم تیشکی خۆرە لە چ ڕادەیەکا لە بەینی چ کاتژمێرێکا چۆن شێوازی تەندروست و ناتەندروست چییە؟ بەڵێ خۆی لە ڕاستیا تیشکی خۆر ئەتوانم بڵێم فاکتەرێکی سەرەکیە بۆ دروستبوونی شێرپەنجەی پێست بەڵام شتێکیشە ناتوانین بە تەواوەتی بڵێم خۆمانی لێ پارێزین یا دوور بکەوینەوە لی لەبەری پێویستمان پێیەتی هەر بۆ دروستکردنی ئاسانترین شت دروستکردنی ڤیتامین دی کە کەسەکە خۆی پێویستی پێیەتی بەڵام باشتر وایە بەرکەوتنی تیشکی خۆر لەو بە تایبەتی لە وەرزی هاوینە لە وەرزە گەرمەکانە کە تیشکی خۆر زۆر زۆر ستونە و بەر زەوی ئەکەوێت باشتر وایە لە کاتژمێرەکانی 10 بۆ سەعات چواری ئێوار عەسر ئەو بەرکەوتنە لەو کاتانە بێت بۆ ئەوەی کە تیشکەکە ئەوەنە بەهێز نەبێت و زەرەر و زیان نەگەیەنێت. زۆر چاکە ئەی ئەگەر دکتۆر بەرکەوتنمان لەگەڵ ئەو کاتانەیا هەبوو بۆ نمونە زۆر کەس هەیە کارکردنەکەی وایە کە پێویستە لە ژینگەی دەرەوە ئیش کا ئەو کەسە چی بکات چۆن بتوانێت خۆی بپارێزێت لەم تیشکە زیان بەخشە؟ گرنگترین پارێزی ئەوەیە کە کەسەکە دژە خۆر بەکار بێنێت کە ئەمە زۆر زۆر سەرەکیە بە تایبەتی بۆ ئەو کەسانەی کە کە بە ماوەیەکی دوورودرێژ لەژێر تیشکی خۆرەکەیان بەڵام فاکتەرێکی زۆر گرنگ هەیە کە زۆربەی کەس تەسەورەکەم ڕووبەڕووی زۆربەی دکتۆرەکان ببێتەوە ئەوەیە کە پرسیاری لێکی بۆ نمونە ئەڵێ دژە خۆر بەکار ئەهێنیت ئەڵێ بەڵێ بەکاری ئەهێنم بەڵام لە ڕاستیە کە ئەچیتە وردەکاری مەسەلەکەوە ئەڵێ یەک جار کە بەیانی دەرەچم دژە خۆرەکە بەکارێنم و ئیتر تەواو بەکاری ناهێنم. بێگومان ڕاست نییە ئەبێ کەسەکە نیو سەعات پێش ئەوی بچێتە دەرەوە دژە خۆرەکەیە لە پێستەکە لە دوای ئەوە ئەگەر بەرکەوتنی هەبێ بۆ نمونە لە دەرەوە بێت لە ژوورەوە بێ پێویست ناکا بەڵام ئەگەر لە دەرەوە بێ گرنگە سێ سەعات جارێک دژە خۆرەکە دووبارە بکاتەوە ینی دووبارە بیخاتەوە سەر پێستەکە بۆ ئەوەی کە بتوانێت بەرگری بۆ بکا لە تیشکی خۆرەکە. باش دکتۆر یەکێک تر لەو شتانەی کە پێم وابێ باشن بۆ ئەم بابەتە ئەو پۆشینی ئەو جلانەیە کە قۆڵ درێژن و جلی بە شێوەیەکی گشتی درێژ و ببنە هۆکاری دروستبوونی سێبەرێک وەکو کڵاو ئەم بابەتانە بەڵام لە وەرزی هاوینە ڕەنگە گەرم بێ خەڵک ئەم جلان لەبەر نەکا بەس جگە لە وەرزی هاوین ئەمانە تا چەندێک کاریگەرن بۆ پاراستنی پێستەکە؟ بە ئەکیدی پارێزگاری ئەکات تەنها هەر ئەوە نییە بڵێ ئێمە بڵێین دژە خۆر بەکار بێنە یا شتێ بۆ نموونە هەنێ کەس هەیە ئەندازیارە یا کرێکارە لە بەردەوامی لەبەر تیشکی خۆرە یا یعنی هاڵێ ئەوە نییە بڵێی بچێتە ژوورەوە بچێتە بەر سێبەر یا بگەڕێتەوە دایمە لەبەر تیشکی خۆرەکە باشتر وایە کڵاو بەکاربێنێ هەروەها دەستکێش زۆرێک لە ئافرەتان هەیە بە تایبەتی ئەوانەی کە پێستیان زۆر کاڵە یان ڕەنی چاویان کاڵە پێستیان کاڵە قژیان کاڵە باشتر وایە هەنێ جار دەستکێشیش بەکاربێنن لە کاتی لێخورینی سیارەیە بۆ ئەوی کە پارێزگاری لە پێستەکە بکە هەنێ جار ئەم پارێزگاریە لە ڕووی جوانکاریشەوە یعنی بۆ ئەکەین خاڵ یاخود نەمش دروست ئەکات لەبەرئەوەی باشتر وایە دەستکێشیش بەکاربهێنێ ئەگەر بەرکەوتنی بەردەوام هەبێ لەگەڵ تیشکی خۆرە. دکتۆر پێم وابێت دوو هەڵە تێگەشتن هەیە لە ناو هاوڵاتیانە کە من وەکو پرسیاری ئەیکەم کە نازانم هەڵە تێگەشتنە یاخود نا یەکەم ئەوەیە کە لای هاوڵاتیان زۆر باوە کە ئەڵێن لە زستانانا پێویستمان بە دژەخۆر نییە. دووەمیش ئەوەیە کە وەکو ئەوەی کە خۆشت باست کرد زیاتر خانمان کە پێستێکی تەنکتریان هەیە کەواتە ئەوترێ پیاوان ئەگەر پێستێکی ئەستوریان هەبێ پێویست ناکات دژەخۆر بەکاربێنن ئەم دوانە ڕاستە؟ لە ڕاستیا مەسەلەی وەرزەکان ئەمە بە هیچ شێوەیە ڕاست نییە باشتر وایە نەک لە وەرزی زستانا بەڵکو لە ڕۆژی بەفریشا دژەخۆر هەر بەکار بهێنرێ لەبەرئەوەی. بڕێکی ئەو تیشکی خۆرە هەر ئەگاتە سەر ڕووی زەوی لەبەرەوەی ئەو بەرکەوتنە هەر هەیە و زەرەر و زیانەکەشی هەر هەیە لەبەرەوەی ئێمە ڕێنمایەکین لە هەموو وەرزێکا بەکاری بێنێت بۆ مەسەلەی ئەوەی کە بڵێ لە پیاوانا بەکار نایەت و لە ژنانا بەکار بێنێ ئەوەش غەڵەتە لە مناڵانیشا ئێمە ئەڵێین ئامۆژگاری ئەوەکەین بە بەردەوامی ئەگەر بەرکەوتنی هەبێ بە بەردەوامی لەگەڵ تیشکی خۆرا باشتر وایە بەکاری بێنێ لەبەری ئەم بەرکەوتنانە ئەگەر بۆ ماوەی دوور و درێژ بێت و بە بەردەوامی بە درێژایی تەمەنی ئەم بەرکەوتنەی هەبێ لەگەڵ تیشکی خۆرا ئەگەری تووشبوونی بە شێرپەنجەی پێست زیاتر ئەبێت. دکتۆر جگە لە بەرکەوتن بە بە تیشکی خۆر کۆمەڵێ پیشە و کۆمەڵێ بابەتی تر هەیە کە بدواداچوونم بۆ کرد تەقریبەن ئەگەڕێنەوە سەر هەمان هۆکاری خۆرەکە ئەویش تیشکی سەروو بنەوشەییە بەرمونە یەکێک لەو لەوانەی ئەوانەی کە لە سەنتەری لێزەرەکانا کارەکەن یاخود ئەوانەی کە کاری چەسپ و لەحیم ئەکەن جۆرێک لە تیشکی سەروو بنەوشەییان بەرەکەوێ ئەمانە چۆن خۆیان پارێزن بە شێوەی گشتی؟ ئەمانیش بە هەمان شێوە یەکەم شت ئەبێ دژە خۆر بەکاربێنن دووهەم شت ئەبێ وەکو وتمان ئەو شتانە بەکاربێنن کە پێستەکەت دائەپۆشێ بۆ نمونە جلە کڵاوە یان هەر دەستکێشە یا هەر شتێکی ترە یەکێکی تریش لەو با نەڵێین ئیشانە یەکی تریش لەو شتانەی کە ئەکرێ لە ناو خەڵکا بە تایبەتی لە وڵاتانی دەرەوە هەیە کەمتر لە وڵاتی ئێمە هەیە ئەو جیهازانەن کە خەڵک بەکاری ئەهێنێ بۆ ئیکا tanning بکە یاخود بۆی پێستەکە برۆنز کا پێستەکە تۆخ بکاتەوە ئەمە یەکێکە لە هەرە فاکتەرە سەرەکیەکان بۆ دروستبوونی شێرپەنجەی پێست کە ئەماڵێ لە کتێبیشا باس کراوە خۆشبەختانە لە زۆر وڵات ئستا مەنع کراوە نایەڵێ بەکار بهێنرێت زیاتر لە ڕووی کرێم و ئەمانەوە مینەکەن ئەوە یەکێکە لە هەرە فاکتەرە سەرەکیەکان بۆ دروستبوونی شێرپەنجەی پێست. زۆر چاکە. ئەی دکتۆر هەنێ لەیزەری تر هەیە بۆ نمونە خانمان زۆربەی جار لەیزەری لابردنی موو بەکارێنن یاخود لەیزەرە جیاوازەکانی تر بۆ نمونە لەیزەری CO2 هەیە بۆ تازەکردنەوەی پێست و تەقشیری پێست و زۆر لەیزەری ترمان هەیە کە لە بابەتی چارەسەرا بۆ پێست بەکارەهێنرێ ئەم لەیزەرانەی کە وەکو چارەسەر بەکارێنرێت و ئەمانەشی کە بۆ لابردنی موو بەکارێنێ ئەمان ئەکرێ هیچ زیانێکیان هەبێ بۆ خانەکانی ژێر پێست و تووشی شێرپەنجەیان بکات؟ لە ڕووی زانستیەوە ئەم لەیزەرانە هیچ زەرەرێک ناگەیەنن لەبەر ئەوەی کە ئەو جیهازی لەیزەرە بۆ ئەو مەبەستەی کە بەکار ئەهێنرێ بۆ نموونە بۆ لابردنی موو کە بەکار ئەهێنرێ تەنها چەند ملیمێک ئەچێتە ژێر پێستەکەوە ئەتوانم بڵێم جیهازەکە وا دروست کراوە کە تەنها target ی یاخود ئەو شوێنە لەناو ئەبات ئەو خانەیە لەناو ئەبا کە پێویستی هەیە بۆ نمونە لە جیهازی لێزەری لابردنی مووە تەنها ئەو خانەیە لەناو ئەبات کە خانەی میلانینە خانەی ڕەنەکەیە کە لەناو سەلکی مووەکایە لەبەرێ ئەتوانین بڵێین ئەم لەیزەرانە لە سەیاسە یانی شتێکی سەلامەتە نەخێر سەلامەتەوە بەکار ئەیەنرێ و خۆشبەختانە هۆکار نین بۆ دروستبوونی شێرپەنجەی پێست. دکتۆر کۆمەڵێک هۆکاری تر هەبوو کە بەدواداچوونم بۆ کرد ئەویش هەر باس لەوە ئەکرێ کە ئەمانەش هۆکاری شێرپەنجەی پێستن بە نمونە یەکێکیان باس لە بەنزین ئەکرێ یەکتر لە هۆکارانە ئەسبیستۆسە کە لە نێو کارگەکانە ئەمانە چۆن تا چەندێک کاریگەر و ئەمانە هەر تەبعەن خۆشبەختانە ئستا ئەتوانم بڵێم پارێزگاری ئەکرێ بە تایبەتی لەو کارگانەیە لە وڵاتانی پێشکەوتووە و لە لای ئێمەش ئەتوانم بڵێم چەند هاڵێ ڕێنماییەکیان هەیە پارێزگاری لێ ئەکەن خۆشبەختانە کەم بۆتەوە ئەو هینانە پێشتر لە پێشووترا ئەم حاڵەتانە زۆر زۆر هەبوو بە تایبەتی لە ئەسبستۆسا یەکێک بوو لەو هۆکارانەی کە شێرپەنجەی پێستی دروست دەکرد بەس خۆشبەختانە ئێستا پارێزگاری بۆ ئەکرێت و کەم بۆتەوە بەهۆی ئەو هۆکارەوە. ئەوانەی کە لە نێو بەنزینخانەکانا کار ئەکەن ئەوانیش هەر مەترسی ئەم بابەتەیان لەسەرە؟ کەمتر ئەتوانین بڵێین مەترسی هەیە لەسەری. بەڵێ بەڵێ. دکتۆر زۆر چاکە لە سەرەتاوە ئامارەکانمان باس کرد ئامارەکانمان باس کرد باسمان لەوە کرد کە ساڵانە بەنزیکەیی 600 هەزار کەس گیان لەدەستایە بە هۆکاری ئەم شێرپەنجەیە ئەم گیان لەدەستدانە بۆ ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە درەنگ دەستنیشانی حاڵەتەکە کرێ یاخود نیشانەکانی قورس دەستنیشانە کرێ هۆکارەکەی چییە دکتۆر؟ چەند فاکتەرێک هەیە بۆ نمونە جۆری شێرپەنجەی پێستەکە جۆرێکمان هەیە لە شێرپەنجەی پێست کە basal cell ی پێ ئەڵێن ئەتوانم بڵێم ئەمە تا ماوەیەکی زۆر کەسەکە لەوانەیە وەکو برینێک سێری ئەکا لەوانەیە هەستیشی پێ نەکا کە ئەمە شێرپەنجەی پێستە لەبەرەی وەکو برینێکی شێوەیەکی ئاوا مرواری هەیە کەسەکە ڕاستی پێ ناکات لەبەرێ لەوانەیە چەند ساڵێک لە تەمەنیا بڕوا لەوانەیە 10 ساڵ لە تەمەنی بڕوات ئەو نیشانەی هەیە هەر هەستی پێ ناکات یەکێکە لەو نەوعە شێرپەنجانەی کە زوو بڵاو نابێتەوە و بڵاوبوونەوەشی بۆ دەوروبەری ئەگەر هەیبێ بۆ دەوروبەری پێستەکەیە نەک بۆ بۆ نمونە بچێ بۆ سیەکانی یاخود بچێ بۆ مێشکی یا بۆ ئەم شتانەیە لە ڕێی خوێنەوە بچێ بۆ هینە هەنێکی تر هەیە کە squamous cell ە یاخود میلانۆمایە ئەمانە ئەتوانم بڵێم جۆرە شێرپەنجەکانن کە بڵاوبوونەوەیان زیاترە یعنی بە ئاسانتر بڵاو ئەبێتەوە لەبرێ زۆربەی کات کاتێک کە تەشخیس ئەکرێ لەبەروی کەسەکە لەوانەیە بە بەردەوامی چێکی نەکردبێتەوە لەگەڵ پزیشکەکەیا بۆ نمونە خاڵێکی هەبووبێ گۆڕانکاری بەسەر هاتبێت کاتێک لەوانەیە بڵێم سەردانی دکتۆرێکی کردبێ و تەشخیس کرابێ پارچەی لێ وەرگیرابێت لەوانەیە تۆزێ. پێشکەوتوو ببێت شێرپەنجەکەی بۆیە بەداخەوە درەنگ تەشخیص ئەکرێت. دکتۆر باست لەوە کرد ئەو کەسانەی کە ڕەنگی پێستیان زۆر سپیە و ڕەنگی چاویان کاڵ و ڕەنگی قژیان کاڵە زیاتر ئەگەری توشبوونیان بەم بابەتە هەیە. پێم خۆشە بەراوردێکی ئەوان لەگەڵ خۆمانا بکەین ئێمە کە ڕەنگمان کەمێک تۆخترە و گەنم ڕەنگترین ئێمە تا چەندێ لەگەڵ ئەوانە جیاوازیمان هەیە و ئەگەری توشبوونمان بە شێرپەنجەی پێست کەمترە؟ ئەو کەسانەی کە پێستیان کاڵە یاخود قژیان زەردە پرتەقاڵیە یان چاویان کاڵە ئەمانە بە شێوەیەکی گشتی هەر بە ڕوخساریان یا دیارە کە خانەی میلانینیان کەمترە بە بەراورد بە بۆ نمونە ئێمە کە پێستمان تۆخە قژمان تۆخە یان قژمان یا چاومان تۆخە خانەی میلانینمان زیاترە خۆی هەر لە خواییەوە توانین بڵین خانەی میلانین بەرگریمان لێ ئەکات لە تیشکی خۆرەکە یانی وەکو میکانیزمە بەکار ئەیانێ خوای گەورە هاڵێ بۆی دروست کردین بۆ ئەوی کە پارێزگاریمان بۆ دروست بکات لەبەرێ لەو کەسانەیە لەبەری خانەی میلانینەکە کەمترە توانم بڵێم ئەوانە زیاتر ئەگەری ئەوەیان هەیە ئەگەر پارێزگاری نەکەن لە تیشکی خۆرەکە ئەگەری ئەوەیان هەیە ینی ئەو ئەگەریان زیاتر هەیە تووشی شێرپەنجەی پێست ببن. زۆر ڕاستە. دکتۆر ئێستا ڕاستەوخۆ دڵنیام پرسیارێک لای هاوڵاتیان دروستە بێت کە ئایا کەسێک خوانەخواستە ئەگەر جۆرێک لە جۆرەکانی ئەم شێرپەنجانەی کە وەکو بەڕێزتان ئاماژەتان پێ ئەگەر جۆرێک لەم جۆرانەی هەبێت چۆن بتوانێت زووتر هەستی پێ بکات و زووتر بێت پشکنینی پێشوەختە بکات و دەستنیشانی بکات واتە ئەو نیشانە زۆر سەرەتاییانە چییە کە من وەکو هاوڵاتیەک پێویستم بۆیە بیزانم بۆ ئەوەی سەردانی پزیشکێکی پسپۆڕ کەم پێی. تەبعەن توانین ئەم شتە پۆلێن بکەین بە دوو جۆرەوە هەنێک شێرپەنجەی پێست هەیە دروست ئەبێت لە نیشانەیەکەوە یاخود لە خاڵێکەوە کە خۆی کەسەکە خودی کەسەکە هەیەی پێشتر هەی بووە بۆ نمونە ژمارەیەکی زۆر لە خاڵی هەیە لە پێستەکەیە چەند شتێک هەیە ئەتوانین جیای بکەینەوە کەسەکە توانی ینی ئامۆژگاری بکەین گۆڕانکاریە ڕوو ئەیا بەسەر نیشانەیەکا کە پێشتر هەیبووە بۆ نمونە خاڵێکی هەبووە چەند گۆڕانکاریەکی بەسەرایە بۆ نمونە قەبارەکەی گەورە ئەبێت یاخود برینی تیا دروست ئەبێت یاخود خوێنی لێیەت یا نیشانەیەکی هەیە شتێکی هەیە لەسەر پێستی بە تایبەتی پێستی دەموچاو ئەمانەی هەستەکەی برینێکە و چاک نابێتەوە ینی بە بەردەوامی ئەو برینە هەیە هەستەکە خوێنی لێیە ناسکە بەر شتێکەکەوێ خوێنی لێیە یان گۆڕانکاری خاڵێکی هەیە خاڵەکە ئاسایی بووە لە پڕێکا ڕەنەکەی گۆڕاوە تۆختر بۆتەوە یاخود ڕەنگی تیا نەماوە کاڵتر بۆتەوە یان بۆ نمونە چوارچێوەکەی گۆڕاوە چوارچێوەکەی پێشتر چوارچێوەیەکی ڕێکی هەبووە دواتر چوارچێوەکەی شێوازەکەی گۆڕاوە ئەمە طبعاان وەکو هاڵێ پۆلێنێکیش بەکار ئەهێنرێ بۆ دەستنیشانکردنی میلانۆما کە ئەمە هەر بە هینی بۆ ئاسانکاری وەکو ABCDE دانراوە کە border ەکەیەتی و ئیتر هاڵێ چەند هینێکی هەیە تەفاسیلێکی تایە ئەمانە بە کورتی و پوختی ئەمانەیە چەند گۆڕانکاریەکە لەو خاڵەیە یا لەو نیشانەیە ڕوو ئەیا ئەگەریش هەیە ئەم شتانە هیچی نەبێت هەر کەسەکە خاڵ یا نیشانەی نەبووبێت لەگەڵ کاتا لە شوێنێکیا بۆ نمونە لانێ لە بنی پیا دروست ببێت شەر نییە لەسەر پێستەکەی بێ حاڵەتی وا هەیە کە بەتایبەتی میلانۆمایە، جۆری میلانۆمایە ئەگەری هەیە لە چاوا دروست ببێت لەبەری لە چاوی شاخانەی میلانین هەیە یاخود لە ناو مێشکا دروست ببێت لەبەرێ ئەگەری هەیە لە نیشانەیەکەوە دروست ببێت کە پێشتر هەبووە ئەو نیشانەیە بەڵام گۆڕانکاری بەسەرا هاتووە کەسەکە توانێ بە بەردەوامی متابعە بۆ نیشانەکانی بکە یاخود ئەگەر نیشانەیەکی تازەی هەست پێکرد باشتر وایە پشکنینی بۆ بکات. دەست خۆش بێت کەواتە ئەوەی من کە لە قسەکانی بەڕێزت وەرم گرت بەنمونە کەسێک خاڵێک نیشانەیەک بەرزبوونەوەیەکی هەبێت لەسەر ڕووکەشی پێستی ئەگەر بۆ ماوەیەکی درێژخایەن ئەمەی هەبوو بێ بەڵام لە پڕا هەست بە گۆڕانکاری بکە بەنمونە وەک خۆت باس کرد سوور بوونەوە یاخود گەورەتر بێ ئەمە خاڵێکی مەترسیدارە و زەنگی مەترسیدارە. بەڵێ باشتر وایە لە دوای ئەوە پشکنینی بۆ بکە ئیتر پشکنینەکانیش تەبعەن لە لای پزیشکێکی پسپۆڕە باشتر وایە سەیر بکرێت بە عەدەسە سەیر ئەکرێ لەگەڵیشیا چەند جیهازێکی پێشکەوتوو هەیە ئێستا dermoscope ە کە سەیری خانەکان ئەکات و بە وردی و سەیری ئەکات لەگەڵیشا ئیتر پزیشکەکە بڕیار ئەیا ئایا یاخود پارچەی لێ وەربگرێ یا یەکسەر لای بەرێت ئیتر ئەوە بەپێی حاڵەتەکە لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە. زۆر چاکە دکتۆر تەمەنێکی دیاریکراو هەیە کە بوترێ لە سەروو ئەم تەمەنەوە پێویستە پشکنینی پێشوەختەی بۆ ئەنجام بەی زۆر جار بیستومانە وەک زانایی بەڕێزیشتانە کە زۆر پشکنینی پێشوەختە هەیە بۆ جۆرە جیاوازەکانی تری شێرپەنجە ئەی بۆ شێرپەنجەی پێست تەمەنێکی دیاریکراو هەیە کە پێویست کا پشکنینی پێشوەختەی بۆ ئەنجام بەین؟ بەڵێ خۆی لە ڕاستیا ناڵێم تەمەنێکی دیاریکراو نییە بۆ ئەوەی کە بڵێی کەسەکە تووشی شێرپەنجەی پێست ببێت بەڵام لەگەڵ هەڵکشانی تەمەنا کەسەکە تا بە تەمەنا ئەڕوات بۆ نمونە لە سەرووت 50 ساڵەوە ئەگەری تووشبوون بە شێرپەنجەی پێست زیاتر ئەبێ لەبەرئەوەی کەسەکە بە درێژایی تەمەنی بەرکەوتنی هەیە لەگەڵ تیشکی خۆرە لەبەرئەوەی ساڵ بە ساڵ ئەم بەرکەوتنی تیشکی خۆرە وا ئەکات زیاتر زیانەکانی دروست ببێ لە پێستەکەیا لەبەرئەوەی لەگەڵ هەڵکشانی تەمەنا بەرکەوتن لەگەڵ تیشکی خۆرە. ئەگەری توشبوون بە شێرپەنجەی پێست زیاتر ئەبێ بەس ئەمە مانای ئەوە نییە شێرپەنجەی پێست لە تەمەنی گەنجا ڕوو نایات یاخود لە مناڵیشا ڕوو نایات حاڵەتی وامان هەیە نیشانەیەکی گەورە هەیە کە melanocytic nevus ی پێڵێن خاڵێکە خاڵێکی ئاساییە بەڵام قەبارەکەی گەورەیە تەبعەن تا قەبارەکەی زیاتر گەورەتر ببێت ئەگەری توشبوون بە شێرپەنجەی پێست زیاترە بێت کەسەکە یانی مناڵەکە کە لە دایکە بێت لە زگماکیەوە خاڵەکەی لەگەڵایانی کە لە دایکە بێ ئەو خاڵە گەورەی تایە ئەگەری دروستبوونی شێرپەنجەی پێست لەو خاڵانە لە مناڵە ئەگەر لە خاڵەکە لە 20 سانتیم زیاتر هەبێ ئەگەری هەیە توشبوون بە شێرپەنجەی پێست زیاترە. لەبەرئەوەی لە مناڵیش ئەگەری هەیە ڕووبات. بەڵێ دکتۆرە کاتەکەمان بەرەو کۆتایی ڕۆ بەڵام پێم خۆشە لە ئەخیرا باس لە شێوازی چارەسەرە نوێیەکان و سەردەمیانە بکەین هەنێ مژدەمان بەرێ باسمان بەوە بۆ بکە کە چارەسەرە تازەکان چیە چی هاتۆتە کایەوە ئێستا بۆ لابردن و لەناوبردنی شێرپەنجەی پێست؟ خۆشبەختانە ئێستا چارەسەری زۆر پێشکەوتوو هاتووە کە تەبعەن ئەتوانین بڵێین بە پێی جۆری شێرپەنجەکە بڕیاری لەسەر ئەیرێت لە شێرپەنجەی هاڵێ جۆرە خاوەکەیانەوە کە ماوەیەکی زۆری ئەوێت چەند ساڵێکی ئەوێت تا بەرەوە پێشەوە بڕا و زەرەر و زیان بات کە ئەوە هەر تەنها توانین بڵین بە ئاسانترین شت بە لابردنی نیشانەکە یاخود شێرپەنجەکە ئەتوانم بڵێم کەسەکە ڕزگاری ئەبێت لێی چارەسەرێکی تەواوەتی دەکات جۆرەکانی تریشی جۆرەها عیلاجی immunotherapy هەیە کە لە ڕووی بەرگریەوەیە لە عیلاجی بایۆلۆجی هەیە عیلاجی کیمیایی هەیە ئەگەر خۆشبەختانە لە کاتێکی زووە تەشخیص بکرێت و دەستنیشان بکرێ شێرپەنجەکە توانین بڵین تا ڕادەیەک خۆشبەختانە نەتیجەیەکی باشی هەیە بەڵام بەداخەوە ئەگەر درەن تەشخیص بکرێت لەوانەیە نەتیجەکی باش نەبێت. زۆر چاکە دکتۆرە خۆشت ئاماژەو بەوەیە کە مناڵانیش بێبەش نین لەم شێرپەنجە و بەداخەوە تووشی ئەم شێرپەنجەیە ئەبن و ئاماژە بۆیە کە پێویستە ئەوانیش وەکو ئێمە دژەخۆر بەکاربێنن بەڵام زۆر جار پزیشکانی پسپۆری تایبەت بە مناڵان و دایک و باوکانیش لەوە ئەترسن کە ئەگەر دژەخۆرێکی تایبەت بۆ مناڵەکە بەکاربێنن مادەیەکی کیمیایی تابێ کە زیان بە پێستی مناڵەکە یاخود هەر زیان بە ئەندامێکی تری مناڵەکە بگەیەنێ. دایک و باوکان چی بکەن بۆ ئەوەی کە بتوانن باشترین دژەخۆری گونجاو هەڵبژێرن بۆ مناڵەکانیان؟ خۆی لە ڕاستیا مەسەلەی دژەخۆر ئەتوانم بڵێم مەسەلەیەکی فراوانە بەڵام بۆ زیاتر دڵنیایی هەنێک دایک و باوک هەیە ئەڵێ حەز ناکەم لەبەرەوەی کە دژەخۆر دوو جۆرمان هەیە دژەخۆر دژەخۆری کیمیاییمان هەیە لەگەڵ دژەخۆری فیزیاییمان هەیە دژەخۆرە کیمیایەکە تیشکی خۆرەکە هەڵەمژێت یعنی هەڵی ئەمژێ و نایەڵێ زەرەر و زیانەکەی کەسەکە زەرەر و زیانەکەی وەربگرێت. دژە خۆری فیزیاییمان هەیە کە تەنها ئەیگەڕێنێتەوە یعنی تیشکی خۆرەکە ئەگەڕێنێتەوە فیزیایی. ئێمە وا ئامۆژگاری دایکان و باوکانەکەین لە مناڵانیشا و حتا ئەتوانین بڵێین لە ئافرەتی دووگیانیشا دژەخۆری فیزیایی ئەتوانن بەکاربێنن بۆ حاڵەتی تریش بەکار ئەهێنرێت بەڵام دژەخۆری فیزیایی یەکێکە لەو هەڵبژاردە باشانەی کە ئەتوانی بە سەلامەتی بەکاری بێنیت و بەبێ ئەوەی کە هیچ دڵەڕاوکێ دروست بکا بۆ دایک و باوک. زۆر چاکە واتە هیچ زیانێکی پێ ناگەیەنێت بۆ مناڵەکە فیزیاکە. نەخێر. زۆر چاکە دەست خۆش بێت دکتۆرە ئێمە زۆر زۆر خۆشحاڵ بووین ئەمڕۆ لەگەڵمانا بووی زانیارەکانت زۆر سوود بەخش بوون هیوادارم بینەرانیش وەڵامی پرسیارەکانیان دەست کەوتبێ دکتۆر بانو محەمەد قەرەداخی پزیشکی پسپۆری نەخۆشەکانی پێست و جوانکاری و لێزەر زۆر زۆر بەخێر بێیت دووبارە ئەزیزان هیوادارم ئێوەش زانیاری تەواوتان دەست کەوتبێت و وەڵامی هەموو پرسیارەکانتان لابووبێ تا کۆمەڵێ زانیاری تر و بابەتێکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێ. هەتا بەرنامەیەکی تر هەر تەندروست باش بن و بە خواتان ئەسپێرین خواتان لەگەڵ بێ.